ئەمڕۆ باسی قۆناغی داهاتووتری مۆندیال، قۆناغی شانزە دەکەین کە چوار یاری دوو یاری ئەنجام درا بێگومان و چوار هەڵبژاردە یاریەکانیان کرد و بابزانین ئیتر ئەم قۆناغە چێژ و گەرموگوڕی کە پێشتر لەگەڵ لانەیە باسمان کرد دەست پێەکە بزانین ئەم قۆناغە چۆنە ئاستی هەڵبژاردەکان چۆنن ئەم هەڵبژاردانە کە سەرکەوتون بۆم قۆناغە تەواو ئیتر دەکرێت بڵێین هەموویان ئاستەکانیان یەک ئاستن ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر پڕۆفیسۆر دکتۆر نازم جەبار وانەبێژی ئاسایی لەگەڵماندایە ئەمڕۆ وەڵامی پرسیارەکان ئەداتەوە دکتۆر سڵاو لێ بێ دووبارە. سڵاو کاک ئاری بەینتان باش. بژیت. قۆناغی شانزە چۆنە یانی لە ئێستاوە دوو یاریمان بینی هەستەکەی ئیتر چێژی مۆندیال وردە وردە دەست پێکا؟ قۆناغی شانزە کاکە ئاری ئەتوانین بڵێین قۆناغێکی هەستیارترە لە قۆناغی گروپەکان. یەکەمی گروپەکان گەیشتونەتە قۆناغی شانزە لە گروپی یەکەمەوە دەست پێ بکەین یەکەم و دووەم بەر گروپی دووەمەکەوێ سێیەم بەر چوارەمەکەوێ پێنجەم بەر شەشەمەکەوێ حوتەم بەر هەشتەمەکەوێ یەکەم و دووەمەکانیان بە عەکسەوە بەڵام لە قۆناغی شانزەیان بۆ قۆناغی هەشت توانین بڵێین هەڵبژاردەکان کراوەنتە دوو بەشەوە یان دوو لایەنەگری لای ڕاست ئەگە وەکو لای لە شاشەکەیا دیارە و لە لای چەپیش یانی بۆیە هەنێ هەڵبژاردە کە باسی ئەوە ئەکەن کە یاری کردووە بۆی بچێتە لایەک و بۆی کە سوود بینێ لە قورعەکەیا یانی وەکو هەڵبژاردەی ئیسپانیا کە باس کرا بۆی کە خۆی بە دۆڕان ناوە لەگەڵ هەڵبژاردەی ژاپۆن کە بۆی بکەوێتەوە لە چونکە گەر وانەبوایە ئیستا لە شوێنی ژاپۆن ئەبوو لێرە ڕووبەڕووی بەڕازیل و ئەرجەنتین و ئەو تیپانە ئەبووە بۆیە بەڵام ئیستا ئەگە ببینین لایەکی شەش ئەوروپی تیایە لەگەڵ دوو ئەفریقیا. کاتێ تر ئەوروپیەک ئەگاتە. ئەوروپیەک ئەگاتە سەتا سەد ئەوروپیەک گاتە یاری کۆتایی کۆتایی. لەم لاش ڕەنگە لە بەینی بەڕازیل و ئەرجەنتین و هۆڵەندا یانی بە پێی یینەکان ئەم بڵێین پاڵێوراوەکان یەکیان ئەگاتە قۆناغی کۆتایی یان ئەوە یاری نەما کۆتایی. بڵێین بەڕازیل و ئەرجەنتینی تر یەکێکیان بەڕازیل و کاسەکە ئەرجەنتینی ئەبەن. تیا نیە ئەرجەنتین و بەڕازیل ئەبێ یەکیان بگەنە قۆناغی بڵێن یاری کۆتایی و لەویاشەوە ئەوروپیەکان یەکیان ئەگەر لێرەشەوە ئەوروپیەک نەگاتە باش یاری کۆتایی. با لە ئەوروپیەکانەوە دەست پێکەین کام ئەوروپی دکتۆر زۆر چانسی یانی نەک چانس ئەوەندە کاندیدە بۆی بگاتە قۆناغکانی تریش. یانی خۆی کاک هاری ئیستا دەتوانین بڵێین هەڵبژارد یانی ئاستەکان دیارن لە ئێستەوە؟ ئاست ئاستەکان ئیستا توانین بڵێن تۆزێ نزیکە لە یەکەوە لەبەرئەوەی زۆربەی گروپەکان توانین بڵێن زۆربەی گروپەکان کە یەکەم و دووەم بوون بە شایستەی خۆیان گەیشتوونەتە ئێرە یان بۆ نمونە هەنێک بە هەنێک تیپ هەیە بە بە جیاوازی گۆڵ بەڵام هەنێک تیپیش هەیە بە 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 خاڵ و بە یاری گەیشتووە یانی بۆ نمونە یەکێ لەو تیپانەی کە زۆر چانسی هەیە یانی پۆڵەندایە بەڕاستی پۆڵەندا یانی بۆ نمونە ئیسپانیا یانی پۆڵەندا پێت وایە لە فەڕەنسا ئەباتەوە؟ زەحمەتە ئەو یاریە چونکە فەڕەنسا بەهێزترە باشترە پاڵێوراوترە یاریزانی باشتری پێیە بەڵام یاری تۆپ پێش ئەوەی تیا نیە بەڕاستی و دێونەش بینیمان یانی هەڵبژاردەی ئەرجەنتین زۆر بە ئیساحەتی خۆی یاریە کرد بەڵام گۆڕەکانەکانی ڕاهێنەر وای کرد کە بۆ نمونە ئوسترالیا گۆڵ تۆمار لە لێدوانێکی ڕاهێنەری پۆڵەندا و پۆڵەندەکانیش وتویان هەوڵەدەین یاریەکی باش بکەین ئەمە جۆرێک لە خۆ بەدەستەوەدان و تەسلیم بوون نییە بەرامبەر فەڕەنسا؟ خۆی بۆی زەخت هەڵگرتنە ئەو قسانە کاکە هاری لەسەر یاریزانەکان چونکە خۆیان زان یاریکی قورسە بێ لەگەڵ فەرەنسایە و پێویستە کە ماندووبوونێکی زۆر کەن و بینیشمان دوێنێ یانی یاریەکانی دوێنێ هەردوو هەڵبژاردەی کە کران دەرەوە ماندووبوونێکی باشیان پێوە دیار بوو و هەوڵێکی زۆرشیان نا بەڵام یاریەکەیان دۆڕاندن کاک هاری باس ئەمێ باسی ئەو بکەم لە لە کۆی کشوەرەکان کە پێشتر باسمان کرد چەند هەڵبژاردە بەشداری کرد لە مۆندیال ئیستا کە بۆ ئەم قۆناغە کە ماونەتەوە هەشت هەڵبژاردەی ئەوروپی ماوەتەوە، بۆ یەکەمجار سێ هەڵبژاردەی ئاسیا بەشدارەبێت لە قۆناغی شانزە، لە ئەفریقا دوو هەڵبژاردە ماوەتەوە، لە ئەمریکای باشوور دوو هەڵبژاردە ماوەتەوە، لە ئەمریکای باکوور یەک هەڵبژاردە مابووە ئەویش کرایە دەرەوە کە هەڵبژاردەی ئەمریکا بوو. ئەوە شانزەکەی کەواتە پشکی شێر بەر کیشوەری ئەوروپا کراوە لەبەرئەوەی زیاتریش خۆیان بەشداری ئەکەن کە سیانزە تیپ خۆی گرتبووە بۆیە ئەبینی لە لایەکا شەش دانە لێوەیە و لێرەشا سێ دانە کەوتوتە لای چەپەوە بڵێین بەم شێوازە یانی ئەوان چانسیان زیاترە زۆربەی کاتەکان ئەگەر تیپەکانیان ئامادە و باش بێت ئەتوان بگەنە یاری کۆتایی و مۆندیالەکەش بەدەست بێنن هەرچەنە لە لە 2002 ەوە کە هەڵبژاردەی بەرازیل دوا مۆندیالی بردووە تا ئیستا هەڵبژاردە ئەوروپیەکان باڵادەستیان نواندووە کە مۆندیالەکە. ئەمساڵ تێڕوانینەکە جیاوازە ئەڵێن بۆ ئەوروپیەکان نابێ یانی هەندێک شیکردنەوەی وایە تۆش لەو باوەڕەیە یان نەخێر پێچەوانەکەی؟ من بەڕاستی کاک هاری ئیستا هیچ هەڵبژاردەیەک یانی لە قۆناغی گروپەکان هیچ هەڵبژاردەیەک لەوانەی سەرکەوتوون بۆ شانزەیان توانین سیاری لەسەر یەک بەرنەوە ئەمەش. عەلامەتێکی یانی دەتوانین بڵێین عەلامەتی پرسیارە بۆ بۆ هەڵبژاردەکان. لەوەش لە بیرمان نەچێ بەرازیل ئاستێکی باش پێشکەش کردووە، ئەرجەنتین بە ئاستێکی باش پێشکەش کردووە، لەگەڵ هەڵبژاردەکانی تریش یانی بۆ نمونە ئینگلتەرا ئاستێکی باش پێشکەش کردووە، فەرەنسا باش بووە، بەڵام هەموویان یەکسان بوون یان دۆڕان لە قۆناغی گروپەکان، بەڵام لەم قۆناغەیە دوێنێ بینیمان یانی ئەرجەنتین ئەرجەنتینێکی تر بوو، میسی دوێنێ بە ئاست بە ئەتوان بڵێم باشترین ئاستی پێشکەش کرد لە سیای ڕابردوو بینیشمان گۆڵی تۆمار کرد و بینیشمان چۆ مێژووەوە یانی زۆر شت دوێنێ ئەتوانین بڵێن یاریەکەی ئەرجەنتین ڕوویە بەڵام ئەمەش یانی ئیمڕۆ بڵێن لە ئیمڕۆ تاکو شەشی مانگ کە قۆناغی شانزەیە ڕاستەقینەی تیپەکان دەرئەکەوێ چونکە ئەبێت بردنەوە دەستەبەرکەن و هەموو شتێک ئەکەن لە پێناوی بردنەوە بۆی بگەنە قۆناغی داهاتوو و لەبەرئەوەی ئیستا تۆ شتەکان دیاری کراوە یانی تۆ بۆ نمونە ئیستا بۆ نمونە هۆڵەندا و ئەرجەنتین ئە لێرە یاری ئەکەن براوەیان ئەگاتە قۆناغی چوار لەگەڵ ئەوشا کە ئەگاتە قۆناغی چوار ئەبێ کە یاریەکی ئیستا خۆت و لانە خان مناقەشەیەکتان کرد لەسەرەوەی هۆڵەندا و ئەرجەنتین بەڕاستی یاریکی قورسە بێت لە نێوان هەردوو هەڵبژاردەکە چونکە هەردوو هەڵبژاردەکە ئەستێری باشیان پێیە بەڵام میسی ئەڵێ ئێمە ئامادەین بۆ ئەو ڕووبڕوونەیە بەڵام ئایا میسی ئەتوانێت قسەی خۆی کاوەکو دێنێ ئایا توانێت گۆڵ تۆمارکە یانی دوێنێ کردیە نۆ گۆڵ لە مۆندیال و پێش کریستیانۆ کەوتەوە پێش نا وەکو مێژووی وڵاتەکەی پێش مارادۆنا کەوت کە نۆ گۆڵی هەیە ڕاستە پێش کریستیانۆش کەوت بەڵام کریستیانۆ وەکو لانە خاوەتی کریستیانۆش یاری مایە تەسەوڕەکەین گۆڵ تۆمارکە. باشە دکتۆر ئێستا بۆ نمونە تر ئەوە تێگەیشتین کە هۆڵەندا هاتە ئەم قۆناغە باشە ئەرجەنتینیش بە هەمان شێوە لێرەش یارییەکەکان واتە براوەکان دێتە براوەکان دێتە دێتە چوار بەڵێ ئەمڕۆش ئەمڕۆ لەو بەر لە لای ڕاست یاری ئەکرێ. ئینگلتەرا و سەنیگال، بەڵێ. فەڕەنسا و پۆڵەندا. سەعات شەش فەڕەنسا و پۆڵەندا یاری ئەمە سەعات شەشە. بەڵێ. باشە. سەعات دەش ئینگل ئینگل ئینگلاد ئینگلەند ئینگلتەرا یان ئینگلاند بەر سەنیگال ئەکەوێ. باشە. ئەمانە پێشبینیەکانی تۆ بۆم یاریانە چیە؟ ئینگلتەرا تا ئێستا ئاستێکی باشی تۆمار کردووە، فەڕەنساش بە هەمان شێوە. یانی هەموو تەسەوڕاتکان بەو شێوەیە کە ئینگلاند و فەرەنسا بەرێکەون لە قۆناغی داهاتوو وەکو چۆن لێرە هۆڵەندا و ئەرجەنتین بەرێکەوتن بۆیە هەموو تەسەوڕاتکان هەموو شیکردنەوەکان بەو شێوەیە کە هەردوو هەڵبژاردەکە بەهێزترن هەرچەنە ئەمە تۆپ ئەم جارێکی تریش ئەڵێنەوە لەبەر ئەم ئەم مۆندیالە مۆندیالێکی جیاواز بووە باشە. هەم لە ئەنجام هەم لە ڕێکخستن هەم لە کۆمەڵە شت کە وەکو تەکنۆلۆژیا وەکو یاریگاکان زۆر شت هاتۆتە کایە لەم مۆندیالە بۆیە سەنیگال بە ئاسانی خۆی نایە بەدەستەوە بەڕاستی و پۆڵەنداش هەوڵەیە هەوڵەیە بەرگریەکی باش کرد لەگەڵ فەرەنسایە. باشە بۆ نمونە ئێستا پێش ئەمانەی کە یەڵێن پێشبینیە خۆشەویستان کە ئەڵێن ئینگلتەرا و فەرەنسا ئەچنەوە قۆناغی داهاتوو. فەڕەنسا دۆڕانی بەرامبەر بە تونس تۆزێک جێی گومان نەبوو؟ خۆی هەموو تەسەوڕەکان بەم شێوەیە، ویستی تونس لەگەڵ خۆی بێنێت، چونکە ئەو پێویستی بە یارییەکە نەبوو، پێویستی بە دەرەنجامەکە نەبوو، یەکەمی گروپەکەی گرتبوو، چۆن یانی بۆ نمونە ئیسپانیا یەکەمی گروپەکەی گرتبوو، چونکە گۆڵێکی زۆری لە کۆستاریکا کردبوو، حەوت گۆڵ لە کۆستاریکا کردبوو، هەر تیپێک هەر تیپێک بۆ نمونە ئەڵمانیا لەگەڵیا یەکسان بوو، بە فەرقی گۆڵ سەرکەوت بەڵام فەرقێکی زۆر یانی چوار پێنج گۆڵان جیاوازیان هەبوو بەڕاستی بۆیە بەو شێوازە سەرکەوت فەرەنساش مسۆگەری کردبوو و تقریبا هەشت یاریزانی یەدەگی لەو یاریە داگرتبوو بۆیە یانی بە ئیساحەت و هەم ئیساحەت هەیە بە یاریزانە سەرەکیەکان هەم سوود بە هەڵبژاردەی تونس ئەگەیەنێ و بنیشمان تونس یاریەکەی بردەوە بەڵام لە کۆتایە سوودی نەبوو کە بگاتە لە قۆناغی کۆتایە زەختێکی زۆریشی ویستی گۆڵەکە بکاتەوە بەڵام دواجار هەر نەبوو هەندێک جار جۆرێک لە سیاسەتی هەڵبژاردەشی تیایە کە ئەیەوێت بۆ نمونە لە قۆناغی 32 چ هەڵبژاردەیەک سەرکەوێ بەڵێ ئەوەشی تیایە بەڵێ وانیە؟ ئیسە بۆ منە کە ئیسە لای خۆتەوە هەر لای دەستی تۆ کاک ئاری ئیسپانیا لەوێ وانیە؟ ئیسپانیا وانەبایە ئەبوو لەم شوێنە بوو ڕاستە. یانی بۆ؟ چونکە ئەگەر ئیسپانیا لەم شوێنە بایە بەر ئەم دوو زلهێزا کەوت کە ڕەنگە حەز نەکا بەر بەرازیل و ئەرجەنتین بکەوێ، حەز نەکا بەر هۆڵەندا بکەوێ بۆ نمونە، حەز نەکا بەر بۆ نمونە بەر کرواتیا بکەوێ بەم شێوە. ئیستا بۆ نمونە ئیستا ئەبوایە ژاپۆن یان ژاپۆن یان ئەڵمانیا شوێنەکانیان پێچەوانە بووە. ئەڵمانیا یەکەم یاری کە خۆی یا بە دۆڕاندن یان دۆڕا هەوڵی ئەو لایەیە چونکە ئەیزانی ئەگ دووەم بێکەوێتە ئەو لایە بەڵام یەکەم بێکەوێتە ئەم لایە. بۆیە زۆربەی کاتەکان هەڵبژاردەکان پێش ئەوەی کە بچنە قۆناغی 32 ڕێگەکان ئەزانن ئەگەر یەکەم بێ بەرەو کام ئاراستەیە ئەڕوا باشە. ئەگەر دووەم بێ بەم کام ئاراستەیە ئەڕوا بۆیە ئیسپانیا ئەولای هەڵبژارد چونکە ئەولای ئاسانترە بۆ چونکە مامەڵەکردن لەگەڵ ئەوروپیەکان جیاوازترە کە لە مامەڵەکردن لەگەڵ ئەمریکای باشوور و ئاسیا یان لەگەڵ ئەفریقایە هەرچەندە ئیستا بەر تیپێکی ئەفریقی کەوتووە کە باشە. تیپێکی زۆر بەهێزە. بەڵام یاریەکەشیان یانی هین نابێت ئاسان نابێت بۆ ئێستا هەردوو پێشبینی تۆ بۆ ئەم کۆمەڵەیان چۆنە بۆ یانی نمونە ئیستا لە پرتوگال ئەگە پرتوگال تەسەوەرەکەم پرتوگال سەرکەوێت لە ئیسپانیا تەسەوەکەین ئیسپانیا سەرکەوێت وەکو ئەوەی کە لەسەر وەرەقە پرتوگال سەرکەوێت ئەمان کامیان یەک سەرەوە پرتوگالە ئەمەی تر سویسرا سویسرایە سویسرا ئاستێکی ئەوتۆی نییە وا یانی نا ئاستێکی باشی پێشکەش کردووە بەڵام لە بەرامبەر ئەستێرەکانی پورتوگال تەسەوڕەکەین پورتوگال پاڵێوین بۆ ئەو ڕێگە. زۆر باشە بەرامبەر دکتۆر ژاپۆن و کرواتیا ئەم یاریە ئەو یاریە تۆزە ئەو یاریە یەکلاکردنەوەی قورسە وا نییە؟ بەڕاستی یاریە زۆر نزیکە ئاستیان لە یەکەوە و یانی ئەگەر ژاپۆن یاریەکانی کۆمەڵەکان کە ئەتوان بڵێم لە کرواتیاش ئەباتەوە چونکە کرواتیاش وەکو پێویست دەرنەکەوت لەم پاڵەوانێتیە هەرچەنە مۆندیای ڕابردوو دووەمی بڵێن جیهان بوو بەڵام تەمەنی یاریزانەکان وە وای کردووە مەسەن ئەستێری تازەیان وەکو پێویست پێ نییە. یانی تەمەنیان تۆزێک هەڵکشاوە. بەڵێ هەموو نزیکی سی یان سەروو سین بەڕاستی. کەواتە ئیتر پێشبینیەکان و شیکردنەوەکان واڵێ کە ژاپۆن ژاپۆن لێرەشا بەڕازیل. بەڕازیل باش یارەکەی بەڕازیل بەرامبەر کۆریا ئەویش ئەویش یاریەکی یانی یاریەکی ئاسان نابێ ئاسان نابێ. نابێ؟ نابێ. چونکە لەگەڵ لانەیە وتم ئەو پرسیارە هەڵەگرم بۆ لای دکتۆر. بەڵێ. بۆچی بەڕازیلییەکان هەمیشە پێیان وایە ئەو تیمەی بەرامبەریان ئەو هەڵبژاردەی بەرامبەریان زۆر بەهێزە؟ هاندەرەکان بۆچی ئەم ڕوونکردنەوانە؟ هاندەری هەڵبژاردەکانی تریش بە هەمان شێوازن ئێستا بۆ نموونە ئەرجەنتینییەکان دوێنێ شەو کە لەگەڵ ئوسترالیا یارییان هەبوو ئەیانوت ئوسترالیا یەکێکە لە هەڵبژاردە هەرە بەهێزەکان بۆ یارییەکی زۆر زۆر قورسە بەڵام ئەگەر هەر ئوسترالیا لەگەڵ بەڕازیلا یاری هەبوایە ئەیانوت ئوسترالیا هیچ بەهێز نیە بوایە بەڕازیل شەش گۆڵی لێ بکردایە ئینجا بەڕازیلیان بە بەخۆ تێبینی. جا ئەمە پرسیارەکە ئەوەیە ئەمە جەنگێکی دەروونی بەینی هاندەرەکانە یان شیکردنەوەیەکی واقیعی؟ خۆی کاک ئاری ئەم پرسیارە بڵێین ئەتوانین دوو لایەنی بگرینەوە چونکە جەماوەر بە جەماوەر و هاندەر بە شێوازێک قسە ئەکا پسپۆڕانی وەرزش و یان شیکەرەوەکان بە جۆرێکی تر قسە ئەکەن بەڕاستی هەر هەڵبژاردەک گەشتۆتە قۆناغی شانزە بە ماندووبوونی خۆی گەیشتووە، بە ئاستی خۆی گەیشتووە، بە لێهاتووی خۆی گەیشتووە، بە بردنەوە و یەکسانبوونی خۆی گەیشتووە. یانی هەر هەڵبژاردەیەک گاتە شانزە، جار وا هەیە ئەو هەڵبژاردە یەکەم جارە گاتە شانزە، قۆناغی شانزە، ئەمە مێژوویەکە بۆ خۆی، ئەوە پێشکەوتنی تۆپییە لە وڵاتەکەیا. بەڵام ئەگەر بەراورد کەین لە نێوان هەڵبژاردەکانە کە ڕووبەڕووی یەک ئەبنەوە، بەڕاستی یانی ئوستورالیا لە چاوی لە چاو ئەرجەنتین، بەراورد ناکرێ بەڕاستی وەکو مێژوو وەکو یاری وەکو ئەستێرەکان تەسەوڕەکەم بەس میسی ڕەنگە پارەی هەموو یارزانەکانی ئەرجەنتین وەرگری یانی بۆ نمونە وەکو بۆند چەندین ئەستێرە هەیە لە ئەرجەنتین کە کە بۆندی گەورەی هەیە و بۆندی باشی هەیە یانی یەک یاریزانی ئوستورالی دێنە کە من سەیرم کرد بۆ نمونە لە یەک خولە بەهێزەکان یاری ناکەن ئەگەر یاریش کا لە خولی ئینگلیزی یاریەکا لە دەرەجە یەک یاریەکا نەک لە بڵێین پلە نایاب. باش. بەڵام ئەی ئەگەر بچینە ئەو دوو ئەمریکا و هۆڵەندا بە هەمان شێوە ڕاستە ئەمریکا دوو سێ یاریزانی باشی هەیە و تۆپی ئەمریکی زۆر پێشکەوتووە بەڵام بینیشمان تۆپ لای ئەمریکا بوو بەڵام ڕاستە. گۆڵکردن لای هۆڵەندا بوو. باش. دوێنێ توانیم بڵێم هۆڵەندا بە تەکتیکێکی تازەوە دەرکەوت و ڤان گال زانی چۆن یاریەکە ئەباتەوە و و ئەتوانین بڵێن دوو گۆڵیان بە هەمان شێوە تۆمار کرد لەگەڵ ئەوەشا کە گۆڵێک کرا بڵێن هەڵبژاردەی ئەمریکا گۆڵی کرد زوو گۆڵەکان لێکردنەوە و یاریەکەیان کۆتایی پێهێنا زۆر باشە. بۆیە یاریەکانی تر هەر هەمووی یانی کاک ئاری بە ئیمڕۆ یانی ئێمە ئەڵێین ئینگلتەرا سەرەکەوێ بەڵام سەنیگالیش هەولی خۆیە ئەڵێین فەرەنسا سەرەکەوێ بەڵام پۆڵەنداش هەوڵی خۆیە و ئەمە یاری خۆشی تۆپیشە یانی ئەمانە ڕەنگە هەمووی پێچەوانەش جارە بێتەوە. ئینجا بۆ نمونە لە دەقەی سێ یاری یەکەم لە نێوان هۆڵەندا و ئەمریکا ئەگەر هاتوو پۆلیزیچ گۆڵ تۆمارکا یاریکە بە ئاراستەیەکی ترە ڕوو کە خۆی خۆی گۆڵپارێزەکە مابووەوە بەڵام ئەگەر دوێنێ باس کەین ئەرجەنتین چەندین هەلی ئاسان باشە لەدەست دکتۆر چوو. یەک پرسیاری تر تەواو بۆی باسی بچینە قۆناغێکی تر هیچ هەڵبژاردەیەکە بوو لە قۆناغی 32 کە شایستەی ئەو بوو بێتە قۆناغی شانزەوە بەڵام ئیتر تۆپ یانی لە چانسی ئەو نەبوو یان زۆرن ئەوە ئەوانەی مەسەن مێژووەکە مێژووی مۆندیال لەگەڵیانە بڵێن مێژوویەکی باشیان هەیە و یەکێ لەوانە سەرناکەون. ئەڵمانیاکە. یەکێ لەوانە هەڵبژاردەی ئەڵمانیا بەڕاستی ئەوە ئەڵمانیا؟ دوو مۆندیال لەسەر یەک لە قۆناغی 32 ئەکرێتە دەرەوە کە ئەمە کە ئەمە پرسیارە بۆ یەکێتی تۆپی ئەڵمانی بۆ هەڵبژاردەکان بۆ یارزانەکان یان کۆمەڵە یاریزانە ئیتر لەمەو دوا لەم مۆندیالە دوا مۆندیالیانە یانی ماڵئاوایشیان کرد و مۆندیالەکەیان کۆتایی پێ یانی بۆ نمونە ئۆرگوای یەکێکە لەوانەی کە لە یەکەم مۆندیالەوە بەشداری کۆتایی ئێستا لێرە لە شانزەکەیان نییە نییە باش. ئەڵمانیا نییە یانی کۆمەڵێ هەڵبژاردن کە ئەتوانین بڵێین یانی بۆ نمونە ئەکوادۆر یانی ئەتوانین سەرکەوێ بەڵام باش. لە کۆتایەکانەوە سێکێ سەر نەکەوت بەڕاستی. زۆر باشە دکتۆر با منیش لێرەوە پرسیارێکی تر بکەم لەسەر بەڕازیل ڕەنگە زۆر کات ئێستا هاندەرانی بەڕازیل بیر لەوە بکەنەوە بڵێن بەڕازیل بەرامبەر بە کامیرۆن کە لە قۆناغی پێشووترا یاری کرد ئاستێکی باشی نەبوو ڕەنگە ئێستا بۆ نمونە قەلەقییەک دڵەڕاوکێیەک لەلای هاندەرانی بەڕازیلا هەبێت کە ئەم یاری بێتەوە بەرامبەر کۆریا یاریەکات ڕەنگە بڵێین ئەو ئاستە باشە پێشکەش نەکات ئەگەر نەیمار یاری نەکات ئەوەی کە هەیە تاکو ئێستا ئەو هەواڵانەی کە هەیە نەیمار لەم یاری بێتەوە یاریەکات یاخود نا؟ پرسیارەکە دوو بڕگا گرێتەوە لانە خان یەکەمیان بۆ ئاستەکەی بەرامبەر بە کامیرۆن وابوو یان دڵەڕاوکێ لای هاندەرانی بەرازیل بەراستی ئەتوانین بڵێین نۆ یاریزانی گۆڕی بوو تیتی ڕاهێنەری هەڵبژاردەی بەرازیل ئەمەش کاریگەری هەبێ لەسەر ئاستی کواڵتی یارزانەکان لەگەڵ ئەوەش ئەتوان بڵێم زیاتر لە چوار پێنج گۆڵان بە تەواوەتی لەدەستدا بەڵام کامیرۆن هەوڵی ئەوەیە کە یاریەکە بەرێتەوە بۆی بگاتە قۆناغی داهاتوو بەڕاستی و هەوڵێکی زۆر باشیە بەڵام دەرئەنجامی خاڵەکان و گۆڵەکانە نەیتوانی بگاتە قۆناغی داهاتوو ئەمە ئەمە بەڵام بەڵام هەر ئەبوایە ئەگەر نۆ یاریزانیشی بگۆڕیایەوە نێ دکتۆر تۆ بەڕازیل هەڵبژاردەیەکی زۆر بەهێز وەکو خۆت باست لێوە کرد مێژوویەکی زۆر باشی هەیە لە کۆنەوە تاکو ئێستا لە مۆندیال هەر هیچ نەبوایە بۆیە گۆڵێکیان بکردایەوە نیە؟ قسەکەو تەواوە بەڵام من ئەڵێم چوار پێنج گۆڵی زۆر تەواویان لە دەستدا یانی بەرگریکارەکان و گۆڵپارێزی بەتایبەتی کامیرۆن ئەو یاریە توان بڵێم باشترین ئاستی خۆی پێشکرد نایابترین ئاستی خۆی پێشکەش کرد بەرامبەر بەڕازیل بۆ بۆ هەم یەکەم شت هەم وەکو بازاڕکردن کە تۆ ئیستا بۆ نمونە لە خولە ناوخۆیەکانی بین کە تیپێک لە لە خواری ڕیزبەندی لەگەڵ یەکەم و دووەم ئەگە باسی خولەکان کەین ئیسپانی بکەین یان باسی ئینگلیزی بکەین سەیرەکەی تیپەکانی خوارەوە هەوڵێن باشترین ئاست پێشکەش کەن بۆ چونکە یاریزانەکان ئەیانەوێ خۆیان بسەلمێنن بۆ ئەوەی کە ئاستێکی باشیان هەیە لە ڕووی بازاڕکردنەوە بازاڕکردنێکی باشە کە تۆ بەرامبەر بە ڕیاڵ و بە بەرشە و بەمانە بە مان سیتی و لیڤەرپوول یاری ئەکەیت ئەمەش ئەتوانم بڵێم بازاڕکردنێکی زۆر زۆر باش بوو بۆ کامیرۆن کە یارزانەکان بەو شێوازە پیشان با یانی ئەو یارزانەی کە گۆڵیشی کرد دوای ئەوەی ڕاستەوخۆ کارتی سووری وەرگرت چونکە فانلەکەی فڕێیە سەر زەوی و فانلەکەی داکەند یانی ئەوەش لە یاسای تۆپێ کارتێکی زەردی هەبوو زەردێکی ترش وەرگرت کارتێکی سوور وەرگرت بەڵام هەر گرفت نەبوو بە پێکەنین چووە دەر چونکە چووە مێژووە کامیرۆن یەکەم تیپی ئەفریقییە لە هەڵبژاردەی بەرازیل بارێتەوە. باشە جا بە نسبەت نیماریشەوە کاکە ئاری نیمار تا ئیستا من بە تەسەوراتی من یاری ئەکات یانی چونکە جار جارێکی تریش هەر لێرە باسمان کرد پزیشکی وەرزشی لە لە بەڕازیل زۆر پێشکەوتووە توانین بێنەوە بەڵام ئەوەی کە باس ئەکرێ بۆ ئەوەی کە فشارەکان زۆر نەمینێ ئەڵێن نیمار ڕەنگە نەتوانێ یاری ئەمە ئاساییە لە تەکتیکی ڕاهێنەر ئەم شتە بکا ئاسایە بڵێ نایمار یاری ناکا و لە پڕێکا لە گێمی دووەمە لەوە چی یاری پێ بکات. خۆی هەموو کاتەکان ئەو شتانە واردە کاکە ئاری بۆی کە تۆ لە تیپی بەرامبەر تێک بەی شتەکان تێک بەی حساباتیان بگۆڕی بۆی کە تۆ یەیتەوە ناو یاری کە ئەبینی نیمار یاریەکە بەشە من تەسەوڕەکەم نیمار یاری کا لە یاری داهاتوو ئەگەر یاری داهاتووش یاری نەکا یاری دوای ئەوە یاریەکا. هیوادارین هاوشێوەکەشی لەناو هاندەرا بێ ماوەیەکی زۆرە کامێرەکان ئەچنە سەر. نا ئیستا هاوشێوەکەی دروست بوو کاکە هاوشێوەکەی ئاخر ناو هاندەر بوو چەند جارێکیش لێیان ئەو تێکچووە. ئەو ڕۆژە کە چۆ بۆ یەکێ لە یاریگاکان هەموو بڵێن security و خاوەنی بڵێن بەرپرسی یاریگاکان یاریگاکەیان بۆ کردبوو و پێشوازیان لێ کردبوو نەیانزانیبوو کە ئەمە بڵێین هاوشێوەکەیەتی، تاکو چووبوە دەرەوە، تاکو چۆتە ناو بازاڕ و ئەو خەڵکە و ڕەسمیان لەگەڵ کردووە، ئینجا زانیان کە ئەمە هاوشێوەکەی بووە. مەرجە ئەوانەی کە ئەو یاریزانانەی کە تووشی پێکان ئەبن لە کاتێکا کە جارێک تر ئەگەڕێنەوە بۆ نێو بۆ نێو یاریگاکە یاخود بۆ نێو یاریەکە ئەبێت لە تایمی دووەما داخڵی ناو یاریەکە بن یاخود ئەوە مەرج نییە؟ خۆی لانە خان زۆربەی کاتەکان وایە لەبەر ئەوەی یاریزانەکە ڕەنگە نەتوانێ 90 دەقە یاری کا بۆیە بە سەرەکی یاری پێ ناکەن ئەیانەوێ لە کاتێکا بێنەوە جەوی یاریەکان بۆ نمونە لە 20 دەقە لە چارەگێ لە نیو سەعاتی ئەخیرا بۆی کە ڕابێتەوە لەسەر یاریەکان و زۆر کاریگەری نەبێ پێک بۆی پێکانەکەشی بۆ نەگەڕێتەوە و خۆشی تۆزێک متمانەی چونکە کاتێک کە تۆ توشی پێکانەبی لایەنی دەرونی یاریزانەکە تێک ئەچێ چونکە بەتایبەتی لە مۆندیالە تۆ حەزەکەی ڕیکۆرد کەی حەزەکەی گۆڵ تۆمار کەی حەزەکەی مێژوو بۆ خۆو بنوسیتەوە لای دەرونی یارزانەکە تێکەچێ بۆیە هەوڵێن لە بە کەمترین ماوە هێواش هێواش بێنەوە دۆخی یاریەکە و دۆخی پاڵەوانتیەکە. باشە یارەکەی ئەمڕۆ ئەگەر باسی چی بکەی کاتژمێر شەش فەڕەنسا و پۆڵەندا و دەش ئینگلتەرا و سەنیگال یاری بکەن پێشبینیەکان وایە کە فەڕەنسا و ئینگلتەرا. قۆناغی داهاتووتر بەریەککەون. بە هەمان شێوە کاک ئاری ئەوانەی لای ڕاستن پاڵێوراون لەوانەی لای چەپ بەرنەوە بەڕاستی و هەردوو هەڵبژاردەکەش بە تایبەتی ئینگلیز ئیمساڵ ئاستێکی باشتری پیشانەوە لە لە یاریەکانی تر و یورۆی ڕابردووش گەشتە یاری کۆتایی و بۆ خولی ئینگلیزی وای کردوە کە یاریزانەکان زۆر باش بێ و ڕاهێنەری ئینگلتەرا ساوسگەیت وای کردوە کە بتوانێ مامەڵەیەکی باش لەگەڵ یاریزانەکان کا و زۆربەی پاڵەوانتەکانی ڕابردوو کە ئینگلتەرا ئەنجامی نابوو ڕاهێنەرەکان لە شێوازێ بیریانە کردوە یاریزانەکانیش لە ئاستێکی ترا بوون بەڵام ئەوە دوو پاڵەوانتی ئەتوانین بڵێین ڕاهێنەری هەڵبژاردەی ئینگلتەرا ساوسگەیت مامەڵەیەکی باشە کە لە یانەکان یاریزانەکان چۆن یاری ئەکەن ئەوش ئەیهێنێ لێرە بەو شێوازە یاریان پێکا بۆی کە بیرکردنەوەیان لە ناو یاریگایە تێک نەچێ. و ئەمەش وای کردووە کە ئەنجامێکی باش بێنێ. فەڕەنسا فەڕەنسای سەردەمی زێنەدین زێدانە، ئینگلتەرا سەردەمی بێکهامە، ئەو سەردەمەیە یان سەردەمێکی تری تۆپی پێ ئێستا؟ چونکە زۆر ئەو گفتوگۆیە کرێ، تەنانەت خۆمان کە دانیشتوین تەماشای یارییەکانمان ئەکەین هەندێک گفتوگۆ ئەکەی ئەڵێی هەندێک ئەستێرە هەبوو جاران وا یارییان ئەکرد چێژێکی تریان بە تۆپی پێ بەخشیبوو. ئەم یانەی ئێستا کە سەیریەکەی هەمان ئەو چێژەیە یان ئێمە بەو چێژەی جارانەوە تەماشای ئەو خۆی کاک ئاری ئەستێرانە ئەبێ ئەکەین؟ ئەمە ئەو ڕاستیە بڵێین تۆپی پێ پێشکەوتووە یانی باشە. لە ڕووی پلانەوە وەکو جاران نییە بەڕاستی یانی جاران بە ئارەزووی خۆت و یانی مراوغەتە کرد دەرچوونتە کرد پاستەیە یارزانەکان فشارێکی وانە ئیستە پلانی بەرگری کردن زۆر زاڵە بەسەر یاریەکانا و دەلیلی ئەوەش یانی بۆ نمونە دوێنێ یاریەکانی دوێنێ دوو تیپ زۆر بەرگریان کرد بۆ نمونە بە تایبەتی بۆ نمونە ئوسترالیا زۆر بەرگری کرد بەڵام هەر سوودی نەبوو یانی ئەم ئەم بەرگریکردن زاڵ بەسەر یاریەکەیە ناڵێ ئەستێرەکان بە شێوازێکی باش دەرکەون بەڵام من ئیستا بۆ نمونە لە فەرەنسا مامپێ یەکێک لەو ئەستێرانەی کە لە چەند ساڵی داهاتوو ئەبێتە ژمارە یەک بەڕاستی یانی لە لە ئینگلتەراش بە هەمان شێوە چەند یاریزانێکی هەیە مۆرمن هاری کین ڕەحیم سترلینگ یانی زۆرن ماشاءاللە یەدەکانشیان ئینگلتەرا باشە بۆیە دۆخی یاریەکان جیاوازترە ئیستا لە جاران و ئیستا یاریەکە قورستر بووە چونکە ئیستا بە تایبەتی لەم یاریانەیان لە یاریەکانی قۆناغی داهاتوو جار وا هەیە لە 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 بەشێکی زۆر بچووکی یاریەکە بۆ من ڕاگرتنی تۆپ جار وایە تۆ تۆپ بەم بەو شێواز ڕاکەی و شووتەکەی جار وایە لەش مەجالی ئەو نا یعنی دوێنێ ئوسترالیا نزیک بوو لە گۆڵی دووەم کە هات و چوار پێنج یاریزانی هەڵبژاردەی ئەرجەنتینی بڕی بەڵام لە دوا ساتەکەیا کە ویستی شووت ئاراستەی گۆڵەکە بکە بەرگریکارێک فریای کەوت ئەگە بەرگارەکە فریای نەکەوتە یاریەکە بوو بە دوو بە دوو یاریەکە درێژە بۆ بەڕاست باش ئەگەر هاوکارانم قۆناغی شانزەم پیشان بەنەوە من پێم خۆش بوو چەندە تۆزە قورسە پێشبینی بۆ کۆتایی بکەین بەڵام لە کوێیە پشووی هەڵبژاردەکان دەست پێکا ئیتر لەم قۆناغە لەم قۆناغە بۆ من ئیتر تا تۆ شیەکی تۆ من ئەمە ئەمە پیشان بەمەوە ینی پیشانی بینەرانی بەمەوە کە ئەم پێشبینانەی ئێمە بەم جۆرەیە، ئەمەی کە دکتۆریش باسی کردووە. کاک ئاری ئەم قۆناغە تا شەشی مانگ ئەڕوا چونکە لە لە سێی بڵێن سێی مانگ دەستی پێ کردووە سێی مانگ ئیمڕۆ چواری مانگ یاری هەیە پێنجی مانگ شەشی مانگ لەوێ سێ ڕۆژ ئەوەستێ لە نۆی مانگ و لە دەی مانگ دەست پێ ئەکاتەوە باش بەڵام لێرە گرفتێک هەیە بۆ هەڵبژاردەکان یانی بۆ نمونە هەڵبژاردەی هۆڵەندا و هەڵبژاردەی ئەرجەنتین یانی نزیکەی تەقریبەن شەش ڕۆژ پشوو ئەیەن. لێرە پشوو یانی لێرە لەم بەینە پشوومان هەیە؟ بەڵێ پشوو هەیە لەم بەینە بۆ ئێرە بەڵام هەڵبژاردەی ئینگلتەرا و سەنیگال و فەڕەنسا و پۆڵەندا ئەوانیش شەش ڕۆژ پشوو وەرەگرن بۆ یاری داهاتوو بەڵام کە ڕووبەڕووی بڵێین تیپەکانی خوارەوە بن ئەوان بۆ نمونە چوار ڕۆژ پشوویان ئەبێت ژاپۆن و کرواتیا بەڕازیل و کۆریا کە بەریەکەکەون چوار ڕۆژ پشویانەوە بۆی ڕووبەڕووی تیپەکەی ئەولاتر بن باشە. کەواتە ئەمە جیاوازیەکی هینە یانی بۆ ئیسراحەت کردن جیاوازیەکی خراپە چونکە یارزانەکانی تیپەکەی بەرامبەر کە شەش ڕۆژ پشوو ئەیەن زووتر recovery ئەکەن زووتر یەنەوە و ئەتوانن پلانی باشتر جێبەجێ کەن بیرکردنەوەی باشتر کەن کەواتە ڕاهێنانی زیاتر دەکەن بۆ یاریەکان ئەمەش جیاوازیەکی خراپە بەڕاستی. باشە قۆناغی ئیتر هەشت پێم ئەبێ دەست پێکا ئەوە زانین ئینگلتەرا و فەڕەنسا بەریەکەکەون پێشبینی تۆ بۆ یاریە چییە ئینگلتەرا و فەڕەنسا شیکارێکی خۆت بە با ئەمە هەر بمێنێتەوە بە بینەرەکانمان چونکە زانم ئەوانەی کە زۆر جار شیکردنەوەکەن پێیان خۆشە زانن دوو ئەو دوو هەڵبژاردەی ئەگاتە کۆتایی من کوێیە من کاکاری لەگەڵ زووشە زانم بەڵام پێم خۆشە هەر من شیکردنەوەی لەگەڵ تۆ ئەوەیام فەڕەنسا ئەگاتە یاری کۆتایی بەڕاستی فەڕەنسا بەڵێ باشە. ئالێرە پرتوگال و پرتوگال ئیسپانیا. ئیسپانیا ئەگا یانی لەم کۆمەڵەیە ئیسپانیا بەڵێ. باشە. لێرەشا با بڵێین ئەرجەنتین ئەگا. با بڵێین؟ با بڵێین. بەدڵم نییە هینەکەت ئەڵێی با بڵێین. با بەدڵی تۆ بێ ئەرجەنتین. لێرەشا بەڕازیل. بەڕازیل باشە. ئا لێرە موشکیلەکە لێرەیە بەڕا. موشکیلەکە لێرەیە باشە. خۆی ئەوە ئەرجەنتین و دکتۆر بەڕازیل. ئەوە گرنگە جوابمان بەیتەوەی بەڕازیل و ئەرجەنتینەکە. بەڕازیل. بەڕازیل؟ بەڵێ. باشە. لەوێشا فەڕەنسا. فەڕەنسا. فەڕەنسا مۆندیالەکە ئەبا. فەڕەنساش مۆندیالەکە. چونکە بەپێی مێژوو، بەپێی یاریەکانی نێوان فەڕەنسا و فەڕەنسا و بەڕازیل. بەڕازیل زۆربەی کاتەکان فەڕەنسا لە بەڕازیلی بردۆتەوە. ئەمە با بمێنێتەوە دکتۆر. با بمینێتەوە. ئەم شیکردنەوەی ئێمە با بمێنێتەوە بۆ کۆتایی مۆندیال باشە؟ باش. هەوڵەدەین ئەو ڕۆژەش داینین بڵێین ئەو ڕۆژە ئێمە ئەم پێشبینیەمان کردووە لەسەر وا بکە وا دەرچێت یاریە چونکە با هین نەبێ کە ئیمڕۆ فەڕەنسا نەکرێتە دەرەوە. باش شتێک ماوە دکتۆر باسی کەین؟ بەس ئەوەی کە ئیسە هەموومان باس کرد یانی بۆ نمونە ئەمە تا شەشی مانگ دواتر نۆ دەی مانگ دواتر یارەکان کە ئەگاتە قۆناغی چوار بە هەمان شێوە براوەکان ئەگەنە یاری کۆتایی، دۆڕاوەکان یاری سێیەم و چوارەم ئەکەن و مۆندیالەکە لە ڕۆژی 18 ی دوانزە کە ڕۆژی بڵێین وڵاتی قەتەرە یان ڕۆژی نیشتیمانی قەتەرە لەو ڕۆژەیا کۆتایی پێێنن بزانە ئەوان چۆن بیرەکەنەوە کە سیاسەتیشیان داخل کرد لە وەرزا لە ڕۆژێکی بڵێین خۆشی خۆیانە کۆتی کۆنتایی مۆندیالەکەیە کە مۆندیالێکی باشیان پێشکەش کرد قەتەر و هەموو هەموو دنیایان بەڕاستی سەرسام کردووە و دەلیلی ئەوەش کە دنیایان سەرسام کردووە هەموو جەماوەرە کان کە غەیری عەرەبن بە عەگاڵ و گوترەوە یەنە سەر یاریەکانەکەن. دەست خۆش پرۆفیسۆر دکتۆر نازم جەبار زۆر وانەبێژی سپاس بۆ ئاسایی تۆ. سپاس بۆ تۆ سپاس بۆ شیکردنەوەکانت ئەمەش هەڵەگرین بۆ کۆتا یاری بزانین ئەگا بە کوێ ڕەنگە بۆ من جیاواز بێ بۆ تۆ جیاواز بێ بەڵام ئەمە تەبعەن ئەمە کاک ئاری ئەهێڵینەوە. کارێکی ڕەئێکی هەیە بەڕاستی ئیستا ڕەنگە ئیسپانیا و تۆ لە ئێمە وتمان ئیسپانیا و فەرەنسا هەنێک کۆمەڵێک کەس بڵێ ئیسپانیا بەڕاستی هەڵبژاردەکان ئاستەکانیان زۆر نزیکە لێکەوە ئەوش وتمان لە ورد یانی هەنێ شتی ورد یاریەکان جیا ئەکاتەوە و ئەمەش وا ئەکات کە ئەنجامەکان بگۆڕێ بەڕاستی. دەستت خۆش بێت دووبارە سوپاس زۆر بۆ سوپاس تۆ. بۆ تۆ.